سڵاوتان لەبێ هاتینەوە لاتان لە vlog ێکی دیکەی ئەمڕۆ جەماعەت. ئەم vlog ەمان تۆزێ بچووک ئەبێ، بەڵام challenge ێکی زۆر خۆشتان زۆر خۆشمان بۆتان هەیە. ئینجا جەماعەتی خۆشەویستان، بیرتان نەچێ بۆ پشتگیریە بۆ کەناڵەکەیە، بیرتان نەچێت like کەن، subscribe کەن. ئینجا جەماعەتی خۆشەویستان، ئێمە تایبەت بەس بە Minecraft ین. خۆم زۆر زۆرم حەز لە Minecraft، خۆم زۆر زۆرم حەز لێیە. لە ناویە ئاژەڵ بەخێوەکەی، زۆرم حەز لە ئاژەڵە. اینجا وەکونێم خۆم لە ماڵە خۆما خۆرم هەیە، اینجا مریش کەڵە شێرم هەیە. اینجا جەماعەتی خۆشەویستە، ماوەیەکە active مان دابەزیوە، لەبەر ئەوەی 3 ڕۆژ کەناڵەکەمان هاکرا. دیار لەبا نازانین چی لێ هاو، حتا هێنامانەوە هین وازانم 4 سەعات و 3 سەعاتی پێچوە تا هێنامانەوە جەماعەتی خۆشەویستان. اینجا وەکونێم بۆ ئەوەی active مان باش بێتەوە، بیرتان نەچێت like بکەن، subscribe بکەن، بۆ ئەوەی active مان تر باش بێتەوە، وەکو خۆی لەوێتەوە. جا جەماعەتی خۆشەویستان، بیرتان نەچێتە ئاخیر سێریکەن، هین challenge ەکەمان زۆر زۆر خۆش ئەبێت. جەماعەتی خۆشەویستان، وەرە ما باسی خورماخۆرەکانتان بۆکەم. جەماعەتی خۆشەویستان، ئەمانە خورماخۆرەکانی منن، دانەیەکی کەشم هەیە، ئەو دانەکی کێیە هەر بەسەر ئەو دارەوەیە. ئەنجا جەماعەتی خۆشەویستان، ئەمانە وابزانم ئەمەیان نێریان، ئەوەیانە دانەیەکیان نێرون، ئەویان نێرە، ئەوەشیان نێرە. جەماعەتی خۆشەویستان، ئەنجا جەماعەتی خۆشەویستان، ئەمانە لە بەهارە هێلکە ئەکەن، لە بەهارە هێلکە ئەکەن. تر چۆن ماڵی ئەکرێ؟ زین چۆن ماڵی ئەکرێ؟ یەکەم جار ماڵی زۆر ئەوێت، تر مانگێک ساڵێکی پێ ئەچێت تا ماڵی ئەکەی. اینجا بێ زیاتر سەوزە و شتی پێیتێ، هەم زیاتر سەوزە ئەخوا، نابێ هەر خواردنی بێتێ بیکیژی بە خواردنی دەرەوە. ئەنجا وەکونی ئەمانە هێلکە ئەکەن، بێچوەکانیان چۆن ماڵی ئەکرێ؟ بێ زین چۆن ماڵیان پێویستە. ئەمانە وەکو Minecraft وان، چۆن لە Minecraft ە خواردنەی بە کەڵەشێر و مریشک و شتەکانە، ئەمە نیشە بووان، ئەبێ ئاوا خواردنیان بێتێ. بەڵام ئەبێ یەکەم جار بۆ ئەوەی ماڵی بکەی، ئەزای چۆن ئەبێ ماڵیکەی؟ ئەبێ یەکەم جار برسیانکەی، تۆزە زۆر برسیانکەی، خوب ڕووی بەدەست خواردنەکەیان بیتێ، نابێ ئاوا داینێ بیکەیتە قاکە کۆکناوە، ماڵی نابێت. جا ئەمەیان کێویە، کێویە حتا ماڵی ماکرد. جەماعەتی خۆشەویستان، مردین، چونکە ئەچوو خۆیە بە قەفەزەکەیە و هەر زۆر زۆر یەک نیاشت پێ کرد. ئینجا جەماعەتی خۆشەویستان، ئەبێت برسیانکەی، ئینجا نانەکەیان بیتێ، خو ئاو وردە وردە تۆزێ زۆریان بێتێ، نەک کەم یەکسە بڵێ تاقەتم چوو. ئەبێت تۆزێ زۆریان بێتێ هەتا وەکو ماڵیە بن. ئینجا ئەو کاتە تر تۆزێ ماڵیە بن کە ماڵی بوون، ئێتر ئەبێ زۆر ماڵیان هێتر کە زۆر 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 ماڵی بوون، دەریکەیتە دەرەوە یادانی هیچ ناکە. ئێستا ئەمە تۆزێ وەسەتە ماڵیە. جا جەماعەتی خۆشەویستان، سەوەرم با بڕۆین بۆ خۆشەویستان. ئینجا وەرم با هەنێ شتی ترتان پێ پیشان بەم. جەماعەتی خۆشەویستان، من دوو گوڵم، دوو هینم هەیە، دوو گوڵی شلیک. سەیرکە جەماعە، ئەمە زۆر زۆر خەریکی بووم، هەر ئاوم داوە، هەموو ڕۆژە ئاویە دەم بەیانیان. ئەمە دانێکی گرتو، ئینجا لێرە چرۆی کردووە، هەم گوڵیکەی زیابوان چەند بچووک و جوانە. اینجا جەماعەتی خۆشەویستان، ئەها ئەمەشی گرتووە. جەماعەتی خۆشەویستان، ئەمەشیان ئەمە دانێکی کێیە؟ ئەها ئەمەشیان سیگە، ئەمەیان خەریکە سوورە بێتنەوە، دوازان 2 ڕۆژی پێ ئەچێت تا سوورە بێت. ئەمەیان خۆی 3 ڕۆژی پێ چووە تا سوور بوو. دانێکی کەشی گرتبوو، سوور سوور بوو، بۆ لێم کرد و خواردم، بێ ئەوە ناخۆش. ئینجا جەماعەتی خۆشەویستان، ها ئەمەشیان خەریکە سوور بێ، من جارێکە ئەمە لەوانەیە 10 ڕۆژی پێ بچێت تا گەورە بێ. اینجا جەماعەتی خۆشەویستان، ها سێری جەماعەتی خۆشەویستان، با لێگەینەوە بیخۆی، نەسم چووەتە سەری، بێ ئەوە ناخۆش، باوکە گیان ناکەوێ. جەماعەتی خۆشەویستان، بسم الله، وەڵا خۆشە، بەخوا جەماعەتی خۆشەویستان زۆر ترش و خۆشە. جامە وەکو ئەوانەی کە نییە، ها سێریان. جەماعەتی خۆشەویستان، ئەو ئاوە لێویەتە دەرەوە، بەخوا خۆش و جەماعەتەوە چی بوو. دەبامی کەش بگرێوش خۆم، وەڵی زۆر زۆر خۆش بوو، شتێکی زۆر خۆش بوو، ترش بوو، تامەکەی ترش بوو، اینجا وەکونەیەکە ترش بوو، لەگەڵ یا شیرینیش بوو، زۆر زۆریش خۆش بوو، ترش بوو، ترشەکەی زۆر بوو. جەماعە نازانم قەت شلیکی وام نەبینیوە ترشی زۆر بێ، بەس ترشەکەی زۆر زۆر خۆش بوو. اینجا لەگەڵیشە ئاودار بوو، ئاودار. جا جەماعەتی خۆشەویستە، ئینجا با بڕۆین بۆ لای تەیرەکەی دیکە. وەرن ئەمە جەماعەتی خۆشەویستە، ئەمە خۆی ئەمە قەفەزەی خۆی نییە، بۆ. بەشکم ها جەماعەت پاییزێکیان بوو ئا پاییزێک. جەماعەتی خۆشەویستان ئەم ئەمە challenge ەکەی ئەمەوێ ئەمە ئازاد کەم جاوب لە جەماعەتی خۆشەویستان ئەمە کەفوتی تەڵەیە پێرارێکیان پار بوو ئا هەر ئەم کاتانە بوو جەماعەتی خۆشەویستان تیرێک پێگر هەر ئەمە بوو ئەم تیرەم پێگر جەماعەتی خۆشەویستان ئەمە بوو جەماعەتی خۆشەویستان هەستێکی ئەونە خۆشم هەبوو. وەڵا کاکە ئەرگە چاوەڕێم کرد هەتا بیگرێ هاتە سەر ئەم لەگەڵ ئەو تیرەیە ویستی بێ بۆ لای ئەم کاکە کە پێی نابە هینەکەی ڕێگرتی بۆ لە خۆش بوو جەماعەتی خۆشەویستان تازە دوو تیرم پێ کردو تیرێکی کەشیان بوو هەر ئەم ساڵانە بوو تیرێکی کە بوو یەتر ئەوە دیار بوو لە شوێنی دوور هاتە بوو ئەو کێوی بوو جەماعەتی خۆشەویستان خۆیان بۆ خۆشەویستانی ئایر خوێن لێ نابوو وتمان گوناح با بەڕلای جەماعەتی خۆشەویستان بابی بەڕلای ئەمە challenge ەکە بوو. زانی خۆی بەڕەڵا شێتۆکە ئێمە چۆن بەڕەڵا بکەین جماعەتی خۆشەویست ئەمە شێتۆکە ئێمە چۆن بەڕەڵا خوا جەماعە باوەڕ ناکەم بەڕەڵا بێ چونکە جاران خۆم لە ژوورەوانێ ئەمە و ئەمە پێکەوە بوون بەس ئێستا جیامان کردوەوە دانێکی کەمان بۆ هێناوە ئەمە و ئەمە پێکەوە بوون لە ژوورەوە بەڕەڵامانەکەمان پێکوە تا خۆمان دەرمان نەیەکرد دەرنایەوە ئەوەی کە دوو بە دوو دەقەش نا درگاکە دەکردەوە ڕێ خۆی هێنە بەدەم لێرە ناڕۆی نەڕۆی با بڕین سەرکینەوە خوا نەڕۆی خۆم دەبێت. چی ڕاستی ئەمە گەدی بوو خوا جەماعە ناڕۆ خۆمان دەریبێ. جەماعەت چەند جوانیشە ئا جەماعەت سێیکە وەرە سێیکە چەند جوانە بای ها دەنووکە گرێ و بەزیەتی بەڕڵایکەین یا یا دوو سێ بای جەماعەت ئەوە بەجدیەتی من بەڕەڵام کرد دوای ئەو هەموو ساڵە دوای ساڵ دوو ساڵ وازە سێ ساڵی بوو بەخێوم کرد و ڕۆی جەماعەت ڕۆی هەری گیمێ بەخوا وەڵای ڕۆی جەماعەتی خۆشەویستان زۆر باش باسە لێرە ڤیدیۆکە کۆتایی پێ بێنین بەخوا لەمانە نازانم یەکێکی ئانا نازانم بووم بە ڕاستەکەەوە هاتەوە بۆ لای جەماعەتی خۆشەویستان با ئێستا لێرە ڤیدیۆکە کۆتایی پێ بێنین بیرتان نەچن لایکتان لایک بکەن subscribe یش بکەن خواتان لەگەڵ هەتا vlog ێکی دیکە.